بە ساقی سەروەری ئەو قورعانە بم. ئەو قورعانەم هێناوە بۆ خاتری ئەو قورعانە ڕجاکەم قوبوڵ کەن ئەممان گرتووە بشکێنن. بە قوربانتان نابێ ڕەتی کەن نابێ ڕەتی کەنەوە نابێ ڕجاکەم بشکێنن. من کە هاتووم لەبەر خاتری ئەو قورعانە هاتووم کە ڕجاتان لێ بکە. بە قوربانم ئەبێ داواکەم قوبوڵ کەن نابێ ڕەتی کەنەوە بە ساقەی ئەو قورعانە بم ڕجام بۆ بکات هاتووم بۆ لایتان قورعانەکەم هێناوە بۆ ڕجا لەسەر و هەموو حیزب و هەموو دەسەڵات و هەموو شتێکەوەی ئێمە خوا کردوین. بە ساقەی سەروەری ئەو قورعانە بم بە ساقەی ئەو قورعانە بم کە هەموومانی پەروەردە کردووە ئێمە هەموو بەو قورعانەوە ئەنازین ئەو قورعانە سەرکەوتمان کە ئەبێ ئەو ڕجای ئەو قورعانە نەشکێنن. کاگادی ئەو دایکە و قورعانەی هێناوەتە ڕجامان. ئەبێ ئیتر ئەم ئەڵێ بیکەن بە خاتری قورعانەمانەکەتان بشکێنن. ئەبێ بیشکێنن. ئەبێ نییە ئەبێ بیشکێنم بۆچی چونکە ئەوە گوناحە ڕەتی کەنەوە گیان بێنە یەک بێ قورعانەکە ماچ کەن. نابێ هێزی ئەو قورعانە بشکۆ بکرێت بە ساقەتان بم. دایە گیان تۆ لە چیەوە هاتی بۆ ئێرە کە وەڵا من لە خۆشەویستی ئەم کچ و کوڕە جوانم لە خۆشەویستی ئەم کوڕە جوانم کە لێرە ئەمەیان بۆ ئێمە کردووە بڕوا بکە بە هیچ کەسێ ناکرێ و ناشکرێتەوە جارێکی کە ئەوە ئێوە کردوتانە جاری کە تکرار نابێتەوە ئینجا دوێنێش بەخوایە هەتا ئەو پاسانە ڕۆشتن و هاتوونەتەوە من ڕەنگە 1 میلیۆن ئاەتە کورسی قورئان خوێنبێ. خاترێم قورئانە ڕسوا بن. ئامین. یاڕەبی بیکا بە خاترێ قورئانە دەسەڵاتی کوردی ڕسوا بێ. دەسەڵاتی عێراق ڕسوا بێ. مامەڵێ ئەزانی بۆچی کچەکەم مامەڵێ بەو خوایە هەر کەسێ لەو نەوە لەو پاساوە کە ڕۆشتووە هاتووەتەوە خێرێکی گەورەی لەسەرە کە نانێش بچنە ناو هەولێرەوە بۆچی؟ یەکەم چونکە ئەو لەوێ ئەزانی چی دەیش بڵاو کردبوو لە ناو هەولێرە ئەزانی خەڵکی هەولێر چەند دڵی گەرمە خواخوایەتی نەفەسێک بێت و هەستێن وەکو ئێمە لەوانە بۆ حەربێک قەومایە نیوەی ئەو خەڵکە تیا بچوایە. ئاخر ئەز ئەگۆڕێت ئەگۆڕێت ئەم قورعانە هەر داوا لەو قورعانە بکەن لە خوا بکەن هەر لە قاپیەکەی خوا بپەڕێن. هەمووی ئەکرێ هەمووی ڕەواتە هەموو شتەکانتە هەموو شتەکانتان بەناو پاشە کەوتوە ماڵی دنیایان لێ خواردین و خش هەموو شتەکانتان ڕەنجی دنیانیین بە پایە یا ڕەبی خوایە بکەی بە خاتری ئەم قورئانە حەقی ئەم خەڵکە بسێنی حەقی ئەو هاوڕێیانە بسێنی کە 14 ساڵە لە پێناو ئەم میللەتە دنان نەچۆتە دەمیانەوە یا ڕەبی خوایە بکەی بە خاتری ئەم قورئانە حەقی ئەم میللەتە بسێنی. یاڕەبی خوایە ڕۆژێک ببینن بە چاوی خۆیان ئەم ڕۆژی ئێمە ببینن کە ئاوا غەدریان لێ کردوین بە چۆکا دابێن خوایە. بۆچی ئەمڕۆ بە قورئانێک هاتووی بۆ لای مانگرتووان؟ بۆ ئەوەی کە خۆشەویستی ئەم قورئانە دەربڕم بۆیان و ئەڕجا ئەم قورئانە وەرگرن ئیترمان پشکێنن چونکە ئێمە ئیسلامین یەک ئینجا ئەوە پێنجشەمە بەراتە. بە 15 ڕۆژی کە ڕەمەزانە ئێمە هەموو ئیسلامین ئێمە هەمووی ڕوومان کردو ئەم قورئانە دا لەم قورئان و لە قاپی خوا ئەکەین ئەبێ خوا بێ بە هاوارمانەوە. تۆ کاتێک ئەمانەیە بینی لە تەلەفیزۆن و لە social media ئەم بابەتانەیە چ هەستێکە هەبوو چی پێ وتن؟ چیم پێ ئەوتن دەست خۆشیم لێ ئەکردن سوپاسم ئەکرد بەو خوایە یەعنی کوڕ و کچەکانی خۆشم لێرە بوونایە نە ئەونە متەئەسیرە بووم. نە ئەونە سوپاسمە کردن نە ئەونە لە خوا پاڕامەوە بۆیان خێریشم بۆ قەراراون هەرچی لە دەست بێ بۆیانەکەم. دوێنێ کە پاسەکان چوون بۆ هەولێر چ دوعایەکە بۆ کردن؟ هەرچی دوعا و هەت بڕ نازانم چەند ئایەتەل کورسی خوێنوە بۆچی وتمە بە سەلامەتی بڕۆن بە سەلامەتی بێنەوە هیواکان بێتە دی بەڕاستی لە دێگەڵە کە چون ئەو دێوانێ سەربەرزیەک بوو دشکانی شکۆ بوو کە کردیان. یەعنی ئەوەی ئەوان کردیان چەند ساڵە ئەم دێنەن دێگەڵێ نەشکاو بەڵام زۆرم پێخۆش بوو کە نان هێش بچنە نا هەولێرەوە بۆچی چونکە نا هەولێر معسکەرێکی زۆر دابەزی بوو تەلەبەی نەهێشت بچێ بۆ مەکتەب لەبەر ئەوە کەی نەبێ بەو خوا هەر بگەشت ناتە نا هەولێرەوە نا هەولێر بە ژنەوە بە دزداشەوە ئەگەشتە ناویانەوە نەک پیاوکان. دایجان تۆ ئەمان خۆزگە نابوو بە خوێن ڕشتن پاکیزە خان. بەخوا نابێت نابێت ئێمە کوردین نابێ خوێن بڕێژین ئێمە نابێ خوێن بڕژین ئەبێ ئێمە بە وەکو ئێوە بەم ناسیانەی خۆتان هاتون لێر دانیشتون ئەبێ ئێمە هەر بەو نوعە پەیڕەوی بکەین. ئینشاءاللە جارێ ئێمە کۆمەڵێک بەرنامەمان ماوە، کۆمەڵێک بڕیارمانەوە، مانگرتن بە سیستمە، بە سیستمێک دەستمان پێکرد و بە سیستمێکیش کۆتایی پێنین ئینشاءاللە. لەسەر ئەو ڕۆژەی مانەکەمان شکەن ناگاتە مدەتێکی نزیکە ئان لەسەر دەستی ئەو قورعانی جەنابت بۆ دێناوین ئێمە مانەکەمان ئەشکێنین یا ڕەبی بە خێر بێی ناگاتە ئەو تەوقیتێک کە تۆ داوامان لەکەی پێشەوەی بگەینە ناو مەراسیمی ڕەمەزانەوە ئیشاءاللە بە ڕەمەزانێکی خۆش دەست پێ ئەکەین لەسای ئەو قورعانەی جەنابیشتەوە هەر دەستە و لایەنێک کو بێ لەسەر دەستی ئەو قورعانەی بەڕێزت ئێمە مانەکە ئەشکێنین بەڵام ئێمەش پێویستمان بە خۆڕێکخستنێکی تر هەیە. قورعانەکەی بەی تێدایە گیان بی پاکی زەخان لێ وەرگری. ئێستا نا ئێستا نا پاکی زەخان بەڕێزم ئێستا بنەوتووە. ئێستا نەوتووە پاکی زەخان لێ وەرگری قورعانەکە. ئێوە قورعانەکە وەرەگرم بەڵام مانشکارەکە و ڕێی هاوڕێیان خۆیانە. هەر کاتێک مانەکەمان شکان لەسەر دەستی ئەمان. پاکیزە خان دۆخی تەندروستیتان چۆنە؟ ئەم ئافرەتەم ڕاتوەتە لاتان ئێوە چی وەڵام ئێنەوە؟ وەڵا ئێمە ناڵێم بەرنامەمان هەیە شتمان هەیە کەی کاتێ ئەو ڕۆژەی شکانمان ئەم قورعانە لە بەینمانە بەس جارێ ناتوانین بیشکێنین لەبەری بەرنامە و کارەکانمان ماوێتی.